آه... يشك لو خالاني في غمرة صلى الله عليه وسلم باصي فرمي إن من إجلال الله تعالى لنشاني رزداناني بندبو خوي جورة تبارك وتعالى سيشتا حك أمانة بكات أمانة نشاني أوي كأم إنسانة رزي تواب دانا وبخوي بروادجات تبارك وتعالى يكي لو أنا فمئك رام ذي الشيبة المسلم ڕێزگرتن لە پیاوێکی موسڵمان پیاوێکی پیری بەتەمەنی بە ساڵات چوو ڕێزگتن لەو نیشانەی ڕێزدانانە بە بۆ خخوای گەور رسمانەوەالە بۆ کە خوای گەور خۆی فەرمانی پێکردووە. خواای گەڕ خۆی فەرمانی کە دبی کەەوە ڕێز لەوانە بگیرێت. ئەم هەموو فەڵ و تایببدمەندێشت لەکە بااسیەکە لەبەر ئەو هەموو گۆڕانکاریانەیە کە بەسەر ئەو ئینسانە دادیت لەو تەمەەنەدا. بە ڕێزت داماژێت توێدا ڕەنگە کۆمەڵێک ئەرکی زیاتری کۆمەلێک ناڕحاتی زیاتری هەیە و کۆمەلێک نخۆشی بەەرکی ئەگرێت و کۆمەڵێک حاڵی بەەردادیت لە برەرەوە زیاتر پێویستی بە مڕعاتکردە بۆیە خێر و ئەجر و پاداشەکەشی گەورەرە کەاتتە یەکەت میسانەبێ بزانێ مە ئەمری خوی سوبحانە وتعاالە. دووهم ئەمە نیشانەی ڕێزدانانی تۆە بۆخوااست وبحان ووتعاالەکەشتێک کە خخوای گەرە فەرمانیکە دۆ تۆ جێبەجێەکەی ئەمە ڕێزگرتن لە فەرمانی خوا. خاڵی سسی هەمیش کە زۆ زۆر گرنگگە بیزانین ئینسان ڕێزی لە هەر کەسگرت ڕێزی لە خۆی گرتووە وانە؟ کەسی ڕێز سێکگەگرێ منەوتتە خۆی بە ڕێزە ئینسان پەناابەخوا ڕێز لە خەڵ نێگەمانتە خۆی بێ ڕێزە ئەو کەسی ڕێز بەس لە با ساڵات چ و یەگەگرێمانەتە ئەم ئینسانە خاوەنی ڕێزە لە ناو کۆمەلگە و مشتتەمە ئێمەوە لە هەموو شوێنێکی هەروواە هەر گەنجێک، هەر لاوێک هەر کەسێک بريزو بتمن بيه لقلب بتمن بس والله خلق بتشاوي رز حرمته تماشى عنك بتشاوي ريزو جوريو تماشى عنك زاني أمانة خاوني قدر شو أو كسا رزي اوزاني زاني ما نو تخوي ريزي إن جاء أم أم بعداش تو لري إنسانا يبي توري جاي القرآن كمال يا ساي زور جرينجي تيايا كلون ده فرمي هل جزاء إلا الإحسان إلا الإحسان پاداشی چاکە هەر چاکە نییە؟ پ من خ کە کە لا جو جتەامینە شەوکی ئەللقینەب کەس نەیوینیوە کەسێک دەڕێک بچێنێت میوە و تێ بدورێتەوە کورد لە شەر ئەو حز کە ئەڵێ ئەوەی ب درک ئە دوورێتەوە بۆ نموای ئەوەی گوڵ بچێنێ گوڵ ئە دوورێتەوە . نو يعني انسان چی بچینل شي یعنی د نه خدا او د يتوري